بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، سەلامی خوای گەورەتان لێبێ. السلام علیکم ورحمة الله وبرکاته. ئومێدەوارین لە خوای گەورە، لە پەروەردگار، عیبادەتی هەموو قبول بکا إن شاء الله تعالی، موفقمان بدا ئەمشەوش لە خزمەتی ئەڵڵا گیابین و لە ماڵێ لە ماڵەکانی خۆی نزا و دوعا و نوێژ و هەمووی لە هەموو لایەکمان إن شاء الله قبول بکە. پڕۆژەی 50 حەدیسی مسابقەکەمان چەند حەدیسێکمان ماوە. حەزم کرد ئەمشەو لە خزمەتی فەرمایشتە نازارەکانی پێغەمبەرا بین عليه الصلاة والسلام. گەیشتنە حەدیسی 40ەم، خۆی 50 حەدیسە، هەندێکی باسەکەین لە خزمەتانە. گرنگیدان بە منداڵی بێباوک عینوانی حەدیسەکە وایە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ، أبي هريرة جرت وقال: قال رسول الله صلى الله عليه وسلم: الساعي على الأرملة والمساكين كالقائم الذي لا يفطر والصائم. واتە ئەو کەسەی کە دەستێک درێژ دەکا بۆ دایکێکی خاوەن هەتیو یان هەژار، وەک ئەوەیە کە چییە؟ وەک ئەوەیە کە بەردەوام ئەو کەسە شەو نوێژی دەکا و بێ بچڕاندن، وەک ئەو کەسەیە کە بەردەوام ها بە ڕۆژی و بێ بچڕاندن. یعنی ئەجر و پاداشتی کەسێکی هەیە بەردەوام بە ڕۆژووە و بەردەوامش شەو نوێژیەکە. کێ؟ ئەو کەسەی دەست درێژەکا بۆ مناڵی هەتیو، یارمەتی مناڵی هەتیو ئەدا، واتا بێ باوک. چونکە ئەمە بابەتێکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر بایەخی پێدا. پێغەمبەری خوا فەرمی عليه الصلاة والسلام: أنا وكافل اليتيم كهاتين. دەستی مبارەکی تەشبیه نەبێ بۆ ئەو دەستی مبارەکی بەرزۆ کرد کە ئەم دوو پەنجەیە و لەگەڵ منە ئاوا ئەڵێ لە باشتایە. کێ؟ ئەوەی کەفالەتی هەتیوەکە، چونکە کەفالەتی هەتیو یەکێکە نێزگە لە پێغەمبەری خوا. هیچ کەسێک ئەوەنێ ئەو نێزگ نییە لە رسول الله صلی الله عليه وسلم. ئەجر و پاداشتەکەیشی ئەوەیە کە بە ڕۆژیە بەردەوام و بەردەوامش کە چییە؟ بەردەوامش شەو نوێژی دەکا. ئەمە سیفەتێکە ئینسانی مسلمان حەق وایە بە گوێرەی توانا دەستی پێوە بگرێت. ئەچینە سەر حەدیسی 41ەم. خوێنی مسلمانان لای خوای گەورە گران بەهایە. عبدالله بن عمر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ فەرمێ، پێغەمبەری نازدار صلی الله عليه وسلم فەرمێ: قال رسول الله صلى الله عليه وسلم: لزوال الدنيا أهون على الله من قتل رجل مسلم. واتە دنیا خاپور بکەی لای خوا زۆر باشترە لەوەی کەسێک بەدەستی تۆ ژیانی لێ بسێنیتەوە. ئەمە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام. چونکە ئینسان کاتێ مرۆڤێ ئەکوژێ، کە ئەنەما چی؟ خوای گەورە چیە فەرمێ؟ کە ئەنەما قەتەلە الناس جەمیعا. یەک مرۆڤ وەک ئەوەی هەموو مرۆڤەکانت لەناو داوە. ومن ئەحیاها، هەر کەسێ مرۆڤێک بێتە سەبەب، خوا بیکاتە سەبەب نەیەلێ ئەو مرۆڤە، یارمەتی بدا و بۆی نەخۆشە هەرچی بێ، یان ئەو سەبەب بێ کە نەکوژرێ، یان ئەو سەبەب بێ لە هەرچیە، کەنەما ئەحیا الناس جەمیعا، وەک ئەوەیە ژیان هەمووی چی بووە؟ هەمووی ژیان ئەو ژیانوێتی و نێلاوە بمردووە، هەم بۆ کوشتنەکە هەمووی، هەم بۆ زیندوو بوونەوەکە هەمووی. خوای پەروەردگار لە قورئانا ئاماژەی پێکردووە. کەواتە ئینسان وریا بێ لە کاتی عەسەبی، لە کاتی تووڕەیی، لە کاتی هەڵچوون، ئەبێ کۆنترۆڵی خۆی بکا. ئەو کاتانە ئینسان کۆنترۆڵی خۆی نەکرد خەتەرە، چونکە تووڕەیی. شتی ناشیاوی لێ ئەکەوێتەوە و دواییش پەشیمانە بیتەوە، پەشیمانەکەش داد نادا. بێ وریا بیت، چونکە نەبیتە قاتل. قاتل لە قیامەتا زۆر خەترە. ئەبێ ئەو کەسە حەقی بدەی ئەمجا باشتە بینی، ئەگەر ناوتش دەرچووە بۆ ئەهلی باشت ناڕۆی ئیلا بێ حەقی ئەو پیاوە بدەی، چونکە خوای گەورە گلەیی لێکە، ئەڵێ من ژیانم دا پێ تۆ ژیانم لێ سەندەوە. بۆچی لێ سەندەوە؟ 42ەم خراپی، کارێکی خراپ، حەسوودی بردن بە یەک. ئیمامی حەمزە بن ثعلبە ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يزال الناس بخير ما لم يتحاسدوا. خەڵک ها لە خۆشبەختیە، ها لە ژیانێکی خۆش، حەتا حەسوودی نەبەن بە یەک. ئەی ئەگەر حەسوودیان برد ژیانەکە تێکەچێت. وەک ئەمڕۆ زۆرینەی ئەمڕۆ ببینە زۆری حەسوودیە، خوا پەنامان بدە. ئەبێ ئەو سیفەتە خراپە، حەسوودی زۆر خراپە. لا تحاسدوا، پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەلات وەسەلام، حەسوودی مەبەن بە یەک لە هیچ شتێکا ئیلا دوو شت نەبێ. دروستە حەسوودی دروست نییە ئیلا دوو حاڵەتمان هەیە، لەم دوانە دروستە. یەکەمیان کەسێ خوای گەورە ماڵێکی پێدا و لەو ماڵە خێرەکا و سەدەقە ئەکا، تۆ ئەتوانی حەسوودی، خوایە خۆزگا وەک فڵان کەسم بوایە بەشکەم خێر و خەیراتم بکردایە، ئەمە دروستە. دووەمیان کەسێ خوای گەورە علم و زانیاریەک و یان قورئانی پێ خۆزگایە وەک علم و زانیاری ئەم کەسەم بوایە بۆی خەڵک فێری ئەو علم و زانیاریم بکردایە. لەم دوو مەجالە هەیە، غەیری ئەم دوو مەجالە حەسوودی دروست نییە لە شەرع. نابێ ئینسان ئەو سیفەتەی تیا بێ، چونکە لە سیفەتی ئیمانداری ڕاستەقینە، موسڵمانی ڕاستەقینە، ئایەت و حەدیسەکان زۆرە، نابێ چی بکەین؟ حەسوودی بەرین بە هیچ کەس. هەر شتێکیش بینی لەبەر چاوت جوان بوو، شاز بوو، ماشاءاللەی لێ بکە، مەڵێ ئەح برا ئەمە لە کوێ هاوردی، یەکسەر چاوێکی لێ دەی خراپ، وەلا بێ ماشاءاللە لا حول ولا قوة إلا بالله. چونکە ئینسان بەدەست خۆ نییە، بەعزە جار تۆ بەشەرەکە هیچ نیەتی نییە، سێرەکەی چاوی لێرە، حەسادەتێکی کەمێ هەیە، ئەبێ چی بکەین؟ نەفسی خۆمان ڕێکخەینەوە، چاوی خۆمانش بگرین و ڕێکخەینەوە. 43ەم پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم فەرمێ زۆر جار نزایەکی پڕ بەدڵ یان جێگیرکردنی دڵ، واتە نزایەکی بۆ ئەوی دڵت ئارام بێتەوە. ئوم سەلەمە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ قالە قالت رضي الله عنها، فەرموومان عنەکە بکەنە عنها زۆر جار، چونکە ئەمە بۆ ئافرەتە. قالت كان أكثر دعائه، واتە زۆرینەی دوعای پێغەمبەر ئەفەرمی عليه الصلاة والسلام ئەمە بووە. قال رسول الله صلى الله عليه وسلم يا مقلب القلوب ثبت قلبي على دينك. واتە پێغەمبەری خوا زۆر جارم دوعای کردووە، لەناو دوعاکانە زۆرترین دایکی ماندارە نەفەرمیە ئەی خاوەنی نزای کردووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەی خاوەنی دڵەکان دڵم ڕاگرە لەسەر دینەکە. چونکە دڵ مەیلانە بۆ هەموو شتێک، ئێستا مەیلانە بۆ عیبادەت، سەعاتێکی تر و دوو سەعاتی تر مەیلانە بۆ شتێکی تر، بۆ شتێکی تر، بۆ شتێک. چونکە زۆر گرنگە ئینسان بڵێ خوایە دڵم ڕابگرە، دڵم لەسەر خۆشەویستی عیبادەت بخە ناو دڵمەوە بۆی بەردەوام عیبادەتی تۆ بکەم و دینەکەی تۆ، دڵم لەسەر دینەکەی تۆ بێ. چونکە وریابین دڵمان بگۆڕێ خەتەرە زۆر جار. چونکە ئیمڕۆ مسلمانان بۆوان، چونکە دڵیان هەست یعنی توانین بڵێن ئەگۆڕێ گۆڕێ، زوو قەرارەدەن لە شتەکان. تۆ تێتە مزگەوت عیبادەت دەکەی، قسەیە بیسی یەکسەر بڕواکە ئەچتە ئەو لاوە، چونکە ئەو قەرار دەدا، ئەڕۆیتە ئەو لاوە قەرارێترە دێ، ئەچتە ئەو لاوە قەرارێترە دێ. ئەوە گۆڕانکاری دڵە کە دڵ ئەگۆڕێ، ئەبێ وریا بین. نوێژی 44ەم نوێژی تحیەت المسجد، ئەمش سوننەتێکی پیرۆزە. ئەبی قەتادە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا دخل أحدكم المسجد فلا يجلس حتى يصلي ركعتين. واتە هاتیتە ناو مزگەوتەوە نابێ دانیشی. هاتیتە ناو مزگەوتەوە هەرچی کاتێ نابێ دانیشی. چی بکەین؟ دوو ڕکات نوێژ بکەین. حتى يصلي ركعتين. دان لە ئەسنای بانگی سە باسەکەین بڵێ دوو ڕکات بکەیت دانیشتیت تەواو ئەو سونەتە ناتوانانی ئایا توانی هەڵسی بیکەی نا چونکە حەدیسەکە ئەڵێ هاتی نابێ کە چی بکەی دانیش بەڵام هاتە ژوور و هەندێک حاڵەتمانەیە تەنانەت خوتبەی جومعەش بوو چوتی ڕێک دوو ڕکاتەکەتەکەی دانانیش چەنێ گەورەیە یعنی کە لە جومعەشا کە هاتیتە ژوورۆ مامۆستا خوتبە ئەدا تۆ نوێژەکەتەکەی. تەنانەت لە بانگشا کە هاتیتە ژوورۆ ئەتوانی بێسی بانگەکە تەواو بکا دوایی بە سەریعی دوو ڕکات نوێژ کەی. بەس فەرق بکەن کاتێ خوتبە ئەدا کاتێ بانگ ئەدا یان کاتێ حاڵەتێکا نوێژەکەی مسوڵمانان چاوەڕێت ئەکەن چاوەڕێی تۆ ئەکەن قامەتەکەی ئەمانە گرێ پەلەی تیا بکەی نابێ وەک سوننەتەکانی تر. کە چی بکەی کە تۆ بە کەیفی خۆت دوو ڕکاتەکە درێژ بکەیت و ئەو حاڵەتانە هەیە تیایە سوننەتە واجب نییە من سوننەتە بیکەی بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەمری پێ کردو چونکە ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئێژە جومعە سوننەتی هەیە لە پێش بەڵگەی چییە؟ چونکە وریابن قەت بە عالم و زانایەک یان دانایەک لە خۆتان هیچ مەڵێن. ئیسە جومعە لای ئەوانەی کە لە پێشی جومعە سوننەت هەیە یان نییە؟ لای ئیمام شافعی هەیە. بەڵگەی چییە؟ ئەژە بەڵگەی ئەو حەدیسەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خوتبەیە دا کابرا هاتە ژوورەوە دانیشت وتی هەستە هەستە دوو ڕکات نوێژ بکە. کەواتە پێشی جومعە ئەژە ئەوەتا پێغەمبەری خوا ئەمری پێ کرد. هەندی علەما فەرمن ئەوە تەحیەت المەسجدە سنەتی پێشی قبلیە. ناچمە خلافەکە، خلافەکە زۆرە، باسی زۆرە ئەو بابەتە، چونکە ئەتوانێ ئینسان لە پێشی جومعە، چونکە وەوتیانشە ئایا جومعە جێگەی نیمەڕۆ ئەگرێتەوە یان نا؟ بە تەئکید وایە. ئەگەر کەسێ نەگەیتە جومعە چی ئەکا؟ بۆ دوو ڕکات نوێژ ناکا، چوارەکا، واتا جومعە ئی نیمەڕۆکە. ئایا نوێژی نیمەڕۆ سوننەت هەیە لە پێشی یان نا؟ هەیە. ئێژێ کەواتە جومعەش هەیە. ئەمانە بەڵگەن بۆ بابەتەکە. بەڵام قسە هەندێ عولەمای ترش وتویانە جومعە خاصە، تایبەتمەندیە، پێغەمبەرمان نەبینی عەلەیهی سەلات وەسەلام ئەو نوێژە بکە. ئیمام شافعی ئەڵێ چی؟ ئەڵێ کێژە پێغەمبەر لە ماڵ نەیکردە. ئیتر ئەمانە گشتی قسە و قسە و قسە ئەڵەگرێ. ئیتر ئەم شتانە وە بەینی دوو بانگ ئەوە صەریحە، ئەوە لە بەین هەر مزگەوتێ دوو بانگ بوو نوێژ بکە لە بەینیان. بین كل آذانين الصلاة، ئەم حەدیسەمان صحیحە. لە بەین هەردوو بانگدا چی هەیە؟ نوێژەکەیە. نوێژەکەیە یعنی چی بەینی دوو بانگ؟ وتیانە بانگ و قامەت. ئەگە بانگ و قامەتیش بێ هەر نوێژەیە، ئەگە هەردوو بانگیش بێ هەر نوێژ هەیە. هەردوو فەرمایشتەکە بەو شێوازە علەمای فقه کە جیایان کردێتەوە ئینیان کردووە. کەواتە ئینسان هاتە مزگەوتەوە دانەنیشێ ئەو سوننەتە بەدەستی خۆی نەدا. خراپی بەرتیل چەند بکرێت؟ خراپی بەرتیل، بەرتیلان. ئەبی عومەر ابن عەفو ابن عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیە لعن رسول الله صلی الله علیه وسلم الراشیە والمرتشی. لەعنەت لەو کەسەی کە بەرتیل پارە ئەدا و لەوەشی کە وەرێگرێ. بەڵام لێرە پرسیارێک ئەکرێ زۆر جار لە وڵاتی ئێمە وایە، تۆ ئەڵێی مامۆستا من معاملەیەکم هەیە، ئیشێکم هەیە، حەقی خۆمە، بەس ئەم وڵاتە وای لێ هاتووە پارە نەدەی ئیشەکەت بۆ ناکەن. لە عێراقا وایە، لای خۆمان وایە، بە تایبەتی ئەو بەر پارە نەدەی ئیشەکەت ناکەن. ئەگەر ئەمە ئەم حەدیسە کەمێ ئەمە ئەتینێوێ شیکردنەوەی ئەوێ، ئەگەر ئیشەکەین خۆت بوو، سەتاسەد مافی خۆت بوو، حەقی خۆت بوو، حەقی کەست نائەخوارد، نایان خستە شوێنی کەس، ئەمانە مەرجن، ئەم قسانەی کە من ئەیکەم مەرجن. یعنی تۆ معاملەیەک تێ حەقی خۆتە نایکەن بۆت، نایخەنە جێگای کەس. بەڵام ئەو مۆزەفە ئیتر کاکە ئیمڕۆ مۆزەفێکە و نایکە پارەی گرن. تۆ ئەگە بڕی ئەو پارە بدەی ئیشەکەت مەدامی خۆتە و حەقی خۆتە و نایخەنە شوێنی کەسش، حەقی کەسش ناخۆن، بەو پارەیە بەس بۆ معاملەکە بۆ بکرێ، ئەوە لەو حاڵەتە ئەم حەدیسە نایگرێتەوە. چکە بۆ تۆ های لە وڵاتێکا وایە ناچار، بەڵام تۆ بچی کابرا بانکەی بڵێ ئەوە پارەت ئەدەمێ چیت گەرەکە دەمێ ئیشەکەم زوو بۆ تەواو کە، بیخە پێشی خەڵکی، بیخە ناوی فڵان سڕۆ ناوی من دابنە، ئیشەکە تەزویرە، بڕۆی بە پارە تەواوی بکەی، ئەمانە گشتی حەرامە، پێویست ناکە، چونکە هیچی مافی تۆ نییە، مافی خەڵکشە خۆی و مافی خۆتیش نییە، هەردوو یەگرێتەوە. بەڵام لەو حاڵەتەشدا هەر ئێمە با ئەو مۆزەفانەش کارمەدانەش لەو حاڵەتەشدا کە ئەبێ دروستە هەر پارە نەدەین، هەتا ئاخر نەفەس هەوڵ بدەین کە چی بکەین پارەکە هەر نەدەین، بەشکەم بێ پارە بکرێت، بێ پارە. بڕواتە بێ من ئیسە 2000 و چەنە، 2014 کولیم تەواو کردە، هەتا ئێستا شادەیە نەداوە پێم، ئەوەیان گەرەکە حەزم نەکردە بیدەم، هەوەسم بێ بە تەلەفۆنێک حەز ناکەم، حەز ناکەم. ئەم باس و خواسەی کە من ئەیکەم گشت کەسێ زانێ، ئەمە نقطە زعفێکە. بەیانێ ژن مەلایەک شادەکەی بە تەزویراوە، خەڵک ئەمە نازانێ، خەڵک دیمەکەی ترەخێنێت. وتمە با نەبمە قدوەیەکی خراپ، قەینا هەوڵ ئەدەم لە دوای ئەچم تەواو بێ ئینشاڵڵا ئەم ساڵ نا ساڵێکی تر، خوای گەورە ئەگەر قەڵەمی داوی لێ ئەیدا، ئەگەر نەشیدا نایدا، گەرەکە و پێویست ناکە. قەزم چییە؟ لەم وڵاتە ئێمە وایە زۆر جار، بەڵام ئەبێ لە بینی چاکەکان و خراپەکان کە چی بکەین؟ کە فەرق بکەین. هەتا ئیرە باشە، بیمانە 45، ئەگە دەرفەتێک بوو پێنجەکەی ترش باسەکەین و کاتمان ماوە، چونکە 24 امتحانەکە بکەین. 24 ئەم کتێبەی کەلامانە 50 فەرموودەیە، تەئجیلمان کرد، خۆی گەرە 25 مانگ کرایە، لەبەر تەلەبەکان ئەوانەی لە قوتابخانەن امتحانیان هەیە، مان با نەبینە بارپرسیەک بۆیان و ئەو کەسانیشی کە بەشدار بوونە حەزمان کرد زیاتر بیخوێننەوە بۆی بە جوانی بە چاکی بە باشی لەبەری بکەن. ئاسانشە، زۆر ئاسانە، بەس عینوانەکەی ئیسە بۆ نمونە خراپەی بەرتیل عن ابن عمر داخل نییە، هەڵێ قال رسول الله صلى الله عليه وسلم لعن رسول الله صلى الله عليه وسلم الراشي والمرتشي، ئەوە نییە، کوردیەکەیشی بۆ خۆتە. امتحانەکەش گشتی هەڵبژاردنە، زۆر ئاسان. یعنی زۆر گرنگە تۆ ئەمساڵ 50 فەرموودە بیتە صاحبی 50 فەرموودە لەبەر یەکی، ئەمە شتێکی زۆر گەورەیە. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سڵات وسلام هەر کەسێ 40 فەرموودە لەبەر کا، 40 فەرموودە، 40 فەرموودە لەبەر کا، پێغەمبەری خوا صلی شایەتی بۆ دا بۆ علم و کەسێکە لە قیامەتا لە پێغەمبەرەوە نێزکە. بۆیە ئێمەش ڕۆڵەکانمان مناڵەکانمان هان بدەین و خۆمانیش، کورە شەرت نییە مناڵ، زۆر جار ئەم مسابقانە ئەکەینەوە گەورەکان لەوێ شەرم بکەن، شەرمی ناوێ. ئەمە فەرمایشتی پێغەمبەرە، بەشدار بۆ بۆ خۆت لەبەری کە، نیعمەتە، نیعمەتی خوایە. قەیچەکە لە پاڵ چا بەشکەم خوای گەورە دەروی لێ کردی و عەمرەیەک هەبوو، قورئانێک هەبوو، شتێکی چاک و سوودبەخش کە بەخشا، هیچ نەبێت تو پرۆژەکە دەوڵەمەند کە، تو پرۆژەیە بکرێت لە کوێ 10 کەس بەشدار بێ، لە کوێ 100 کەس بەشدار بێ. هەوڵدا ئەو پرۆژە دینیانە یارمەتی بدە، خەڵکی بۆ تەشجیعکە، کۆڕەکەت، کچەکەت بە قسەی خێر، ئەگەر یارمەتی دەعم هەبوو دەعمی بکە، شتێکی بۆ بکڕە، کوڕە شیرینەکەم بڕۆ بەشدار بە، کچە شیرینەکەم بەشدار بە، ئەگە بوو من خەڵاتێکی چاکت بۆ سێنم. ئەوە ئیمڕۆ وا نەکەی نایکا، گەنجی ئیمڕۆ نایکا. ئەبێ چی بکەین؟ گەنجەکانمان فێرکەین قەیچەکە ئەمەشی بۆ سێنم، قەیچەکە با یەکەم دانین، خێرخواز زۆرە الحمدلله سوپاس بۆ خوا، لە عەمرەیەکەوە دەستی پێ بکەین هەتا مۆبایلێکە، هەتا ئایپاتێکە، هەتا تێتەوە تەفسیرێکی قورئانە، هەتا خوا خێری ئەو برا عەزیزانە بنووسێ، سەرپۆشێکی ئافرەتە، عابایەکی ئافرەتە، کچەکانمان فێری ئەمە کەین، قاتێکی کوردیە بۆ نمونە بۆ گەنجێک، تەفسیرێکی قورئانە، کتابێکی ترە، ئیتر ئەنواع هەدیەکان پڕەکەی بۆی خەڵک بەشدار بێ. شتێکی پیرۆزە، ئەم پڕۆژانە زۆر پیرۆزە، ئیتر بتوانین ساڵانە لە ڕەمەزانە بیکەین ئەگەر دەرفەتش هەبوو. لە خەیری ڕەمەزانیش دانەیەکی تر هەوڵدەین لە ساڵێکا دووجا بیکەین بۆ شارەکەمان، بۆی شارەکەمان بەرەو پێش بچێت. گەنجەکانمان با قورئان لەبەرکەن باشە، قورئان با فەرمایش لەبەرکەن باشە، ئاشنای فەرمایش بن، ئاشنای ئەمانە بن باشترە بچێ شتی تر لەبەرکە. بۆ گەنجێک ناوی هەرچی یاریچی ئەزانێ دوو فەرموودەی پێغەمبەری لەبەر نییە، ئی بۆ وابێ؟ ئەی بۆ یعنی گەنجێکمان ئەبینی لە هەموو شتەکانە موبایلێ بخە ژێر دەستی نێ خەبیرە حەڵودی نەکاوت، ئەی بۆ لە قورئانەکە نەزانێ؟ قەینا ئەوانە با بزانێ، بەڵام ئەم لە جانبەکەی ترشی نەمرێ. خوای گەورە ڕەحمان لێ بکا و عاقیبەت خێرمان بکا و لەشمان ساغ.